هاوڕێیانی هێژا ئەم کاتەتان باش. لە ساڵی 1963 دا بی بی سی گفتوگۆیەک لەگەڵ ئانسڵ ئادەمسدا ڕێکدەخات. لەم گفتوگۆیەدا ئانسڵ ئادەمس هەندێک بابەتی پەیوەست بە هونەری فۆتۆگرافەوە تاووتوێ دەکات. گفتوگۆیەکی گەلێک گرنگە، بەتایبەت گرنگیەکەی لەوەدایە کە لە دوا ساڵی ژیانی ئانسڵ ئادەمس خۆیدایە، یانی ئانسڵ ئادەمس گەیشتووەتە لووتکەی شارەزایی و پسپۆڕی لە هونەری وێنەگرتندا. گفتوگۆکە هەمەڕەنگە، من لێرەدا تەنیا لە یەک لاوە سەیری دەکەم، ئەویش کە پەیوەندە بەو وێنەوە کە لەسەر مۆنیتەرەکە ئێستا دیارە. وێنەکە ئانسڵ ئادەمس خۆی گرتوێتی. پاش ئەوەی کە گفتوگۆیەکی دوور و درێژ دەکەن و باسی زۆر ڕەهەندی وێنەگرتن دەکەن، ئەمجا بی بی سی لە ئانسڵ ئادەمس دەپرسێ، ڕێزدار ئادەمس، تۆ وێنەی تەنێکی سروشتی و گرتووە و کردووتە بە شتێکی درۆزنە، بە شتێک کە تەنها بڵێین زارەکییە. دیارە ئەنسڵ ئادەمس ئەم بۆچوونەی بی بی سی بەدڵ نابێت، جا بۆیە بی بی سی خۆی ڕاست دەکاتەوە و دەڵێ تۆ تەنێکی سروشتی و وەرگرتووە و وێنە و گرتووە، وێنەکە خۆی بووە بە تەنێکی سەربەخۆ لە تەنە سروشتیەکە. ئەنسڵ ئادەمس ئەم بۆچوونەی بەدڵە، یعنی کە هونەرمەندێک وێنەی شتێکی سروشتی دەگرێت، وێنەکە ئەبێ بە تەنێکی سەربەخۆ، ئەتوانی بڵێی گیانێکی سەربەخۆی هەیە کە بەردەوامە بێ تەنانەت ئەگەر تەنە سروشتیەکەش نەمێنێ. دیارە سروشت جا مرۆڤ بێ، جا گیاندار بێ، جا دیمەنێک بێ، گوڵێک بێ، ڕووەکێک بێت هونەر نییە، سروشت کردە. کاتێک دەبێ بە هونەر کە بە ئەندێشە و دەستی مرۆڤا تێبپەڕێ. وێنەش هەمان شتە. کە تۆ وێنەی درەختێ دەگریت، درەختەکە هونەر نییە، بەڵام وێنەکەی تۆ هونەرە. ڕاستە تەنها ڕەنگە توانی پێی بڵێی ڕەنگدانەوەی سروشتە، بەڵام هاوکات کەوتۆتە سەر توانا و شارەزایی مرۆڤ کە چۆن هونەرەکەی نمایش بکات. من ڕێبوار فەتاحم، بایەخی ژیانم زۆرتر بە بابەتی ڕۆشنبیرییە. جا ئێستا لە ڕووی هونەریەوە لە وێنەکەی ئانسڵ ئادەمس دەکۆڵمەوە. وەکو دەیبینن لەسەر مۆنیتەرەکە وێنەکەم کردەوە چوار کردەوە. خۆ گەر ئەتوانین لێرەوە کۆمەڵێ سەرنج لە وێنەکە بدەین. بۆ نمونە یەکەم سەرنج کە من دەیبینم ئەوەیە کە بابەتی وێنەکە کە گوڵەکەیە لە ناوەڕاستی فرەیمەکەی ئانسڵ ئادەمسایە. دیارە ئەمە هیچ گرفتێکی تیا نییە، بەڵکو جوانە، چونکە لەم ئەم وێنەیە تەنیا یەک بابەتی تایە، ئەو بابەتش گوڵەکەیە. گوڵەکە زۆربەی فرەیمەکەی داگیر کردووە. لەبەرەوە کە من سەیری یەکەم سەرم لێ تێک ناچێت سەیری چی دەکەم. ئەمە وێنەیەکی ئاڵۆزی سەر شەقام نییە خەڵکی زۆر تیابێ نەزانم لە کوێوە دەست پێ بکەم. لەبەرەوە یەکەو ڕاست کە سەیری ئەو فرەیمە ئەکەم بابەتەکە بینم، بابەتەکەش گوڵە باخێکە. با کەمێکی تر لێی بکۆڵینەوە. ئەگەر سەرنجی بین بەشی سەرەوەی کە ئێستا من ئاماژەی پێەکەم کە ڕەنگە پێی بوترێت dead space، ئەو space ی کە لە پشتی بابەتی وێنەکەوەیە، ئەم space ە دەبینین ئەمە ڕەشە، بەڵام negative space، بەڵام دیارەویش negative space ە، بەڵام ئەم negative space ە کە لێرە من ئاماژەی پێکەم دەبینی لە تەختەیەک ئەچێ، نەخشی تەختەیەکی هەیە. دیارە لە هونەرە دەرفەتی کۆشش زۆر زۆرە، چاوی هونەریش جیاوازە، هونەرمەندێک بۆ هونەرمەندێکی تر ئەگۆڕێت. بۆ نمونە من ئەگەر ئەو وێنەیەم بگرتایە ڕەنگە بە جۆرێکی تر بمگرتایە، بەڵام ئەمە نە من ئەکا بە ڕاست، نە ئانسڵ ئادەمیش دەکا بە هەڵە، نەخێر، بەڵکو. بەڵکو بۆچوونی جیاوازە لە هونەرە. زۆر سەختە یان ئەستەمە بتوانین پێناسەیەکی هونەری وەکو ئەوەی کە زانستەکەین بۆمان بکرێ، چونکە هونەر زۆرتر subjective ە، پەیوەندی هەیە بە خودی خۆمانەوە تاکو پەیوەندی هەبێ بە بە دەوروبەرەوە یان تاکو ئەوەی کە ئازاد بێ لە ئێمە. هونەر ئازاد نییە لە ئێمە، هونەر بەشێکە لە ئێمە. سەرنجی دیکە توانی بین بۆ نمونە لەم لایەوە ئەم negative space ە زیاترە تاکو ئەم لایەنە، ئەمە لە وێنەکەی دیکەیە تۆزێ بە درێژتر باسیەکەم. با ئێستا چەند نمونەی ئەمە وێنەیەکە خۆم گرتوومە، ئەمیش هەر وێنەی گوڵە باخێکە، بەڵام ئەگەر سەرنجی وێنەکەی من بدەیت، وێنەکەی من focus ەکەی لەسەر دەمی گوڵەکەیە، دوای ئەوێ وردە وردە لە focus دەرەچێت، لی focus نییە. من ویستومە تەنیا دەمی سەرنجی بینەر بۆ تەنها دەمی گوڵەکە ڕابکێشم، بە پێچەوانەی ئانسڵ ئادەمسەوە کە ئەو سەرنجی سەرنجمانی بۆ هەموو گوڵەکە ڕاکێشا. ئەگەر سەرنجیش بین لێرە با هێڵێ بکێشم، با هێڵێ پێشم لە ناوەڕاستیە. ئەگەر سەرنجی بدەیت بابەتەکەی من کە دەمی گوڵەکەیە زۆرتر بەلای ڕاستە شکاوەتەوە. وەگەر سەرنجی زۆرتر بیت space م زۆرترە لە دەستی ڕاستەوە تاکو لە دەستی چەپەوە، هەرچەندە زۆر زیاتر نییە بەڵام زیاترە. دیارە ئەمەش پەیوەندی هەیە بە بۆچوونی ئێمەوە کە ئێمە سەیری مرۆڤەکەین، کە تۆ ڕسمی مرۆڤێ ئەگریت لەسەر ڕێیەکە، بڵێن لە گوندێکەوە ئەچێ بۆ گوندێکی تر، تۆ وێنەکەی بە جۆری ئەگریت کە space لە بەردەمیەوە زۆر بێت نەک لە پشتیەوە. دیارە ڕێسایەک نییە بەڵام زۆربەی کات وایە. بۆ نمونە بەس ئەوەشەکەوێتە سەرەوەی من ڕسمی چیەکەم، ئەمەوێ بڵێم چی، پەیامی وێنەکەم چییە. بۆ نمونە من ئەگەر وێنەی کەسێ بگرم بەرەو گوندێ بچێت، ئەو وەختە space دەخەمە بینی گوندەکە و ڕووی کەسەکە. بەڵام ئەگەر بمەوێ کەسێ پیشان بەم گوندێ بەجێ بێڵێت، ئەو وەختە space زۆرتر ڕەنگە بخەمە بەردەمی کەسەکە و frame ەکە، کۆتایی frame ەکە کە سەیریەکە space ی کەمتر بخەمە پشتیەوە، بەڵام گوندەکەش لە پشتەوە پیشان دەدەم. یعنی هونەر بەڕاستی ڕێسایەکی توموتۆڵی نییە، کەوتۆتە سەرەوەی پەیامی هونەرەکە چییە. با هەندێکی تر سەیری ئەمە. ئێستا بۆ نمونە ئەگەر سەیری ڕێسای سێ بکەم، ڕێسای سێیەمین، ئەم وێنەی من پێڕەوی هیچ یاسای سێمین ناکە، بەڵام من پێویستم بۆ نییە بەڕاستی، چونکە هەر وەک وێنەکەی ئەنسڵ ئادەمس بابەتەکەی منیش هەموو وێنەکەیە. ئەتوانم بڵێم هیچ شتێکی کە لەم frame ە نییە، تەنها وێنەکەی من لەویایە. لەبەرەوە گرفت نییە کە کەسێک سەیری وێنەکەی بنەکە ڕاستەوخۆ زانێ کە ئەوە وێنەی گوڵەباخێکە، چونکە هیچی کەی تیا نییە. بە پێچەوانەوە من هەموویم کردو out of focus کردووە بۆی focus ەکە لەسەر دەمی گوڵەکە بێ کە ویستومە خەڵک بینەر focus ی لەسەر بکات. ئێستا نمونەیەکی کە ئەمە هەمان گوڵە، بەڵام لێرە سەیرکە بە جۆرێکی تر گرتوومە. لێرە حەزم کردو خەڵک ینی بینەر سەیری لای گوڵەکە بکە نەک دەمی گوڵەکە. خۆگەر هێڵێ بکێشم بەو لە ناوەڕاستە سێرەکەی زۆربەی بابەتەکەی من یا توام بڵێ هەموو بابەتەکەی من لە دەسێر لە نیوەی ڕاستی وێنەکایە. ئەتوانم بڵێم لای چەپم زۆرتر negative space ە، space ێکم ماوەتێ حەزم کردەوە وابێت. ئەگەر سەیری ڕێسای سێیەم بکەم یا سێمین بکەم، بەڕاستی زۆربەی بابەتی وێنەکە لەم سێ بەشەی وێنەکایە. لەبەرەوە بە جۆرێکی وە کەمێک پێڕەوی یاسای سێ دەکا، بەڵام نەک بە توند و تۆڵی. ئەمە وێنەیەکی ترە، ئەمە شەر گوڵەباخە، بەڵام لێرە بە جۆرێکی تر گرتوومە. لێرە دوو بابەتم هەیە، بابەتێکیان گوڵەکەیە، بابەتێکیشیان خونچەکەیە. با کەمێ لێی ورد بینەوە. ئەگەر هێڵە پێشم لە ناوەڕاستە، بابەتە سەرەکیەکەم لە نیوەی دەستی ڕاستی خوارەوەیە، لە کاتێکا بابەتی دووهەمینم کە خونچەکەیە لە بەشی سەرەوەی دەستی چەپایە. یعنی ئەتوانم بڵێم گۆشە بۆ گۆشە گرتوومە وێنەکە، ئەم توانی بە جۆرێکی کە بگرم، بەڵام دیارە بۆ جۆرە لای من جوان بۆ چونکە زۆربەی فرەیمەکەی گرتووەتەوە. لێرە هیچ گرفت نییە لەوەی کە من بزانم بابەتەکەم چییە. بابەتەکەم گوڵەکەیە، بەڵام کە یەکێک سەیری کە بینەر سەیری ئەم وێنەیەکە یەکەو ڕاست گوڵەکە دەبینێ، بەڵام دیارە دوایەوەش کە گوڵەکە بینێ ئەم جاشی بینێ کە لەوێشەوە خونچەیەکەیە، چونکە هێڵێک هەیە کە لاسکی گوڵەکەیە، خونچەکەیە لە گوڵەکەوە چێکە وەکو زۆرتر لە leading، وەکو leading line ێک ڕەفتاری کردووە. بەس بە جۆرێکی تر ئەگەر سەیری بکەین تاکو ڕادەیەکی زۆر پێڕەوی ڕێسای سێیەمە دەکات. دیارە ڕێسای سێم ئەم خاڵانە زۆر گرنگن لە ڕێسای سێە، دوانیان بەتاڵەکە ئاساییە، بەڵام بابەتەکانم هەردووشیان بابەتێکی سەرەکیم کەم تا زۆر لەسەرم خاڵەیە، ئەوی تریشیان لێرەیە. ئەتوانی بڵێ تا ڕادەیەک پێڕەوی ڕێسای سی کردووە. دیارە کە منە وێنەیە ئەگرم ئەو خەتانم نییە، یعنی بیر لە ڕێسای سێ ناکەمەوە، بەڵام بمەوێ و نەمەوێت لەبەرەوەی کە وێنەم زۆر گرتووە و لەسەر وێنە زۆر خوێنومەتەوە ئەزانم کە وێنەکە چۆن بگیرێت، کە دوایی هێنم لێرە سەیری یەکەم بەبێ ئەوەی بەخۆم زانی بێت پێڕەوی ڕێسایەک دەکات. ئەمە هەمان گوڵە لێرە بە profile نەمگرتووە، بە landscape گرتوومە. ئەمەش جۆرێکی ترە، ینی لەبەرەوە لە وێنە جێی کۆشش زۆر زۆرە. بۆ نمونامە لێرەوە هاتوومەتە ژوورەوە، ئەم توانی لەم گۆشەیەوە بێم، خۆ ڕەنگە جوانتر بووە لەم گۆشەیەوە بەهاتمایە، بەڵام ئیتر لەو چرکەی کە وێنەکەم گرتووە بەم جۆرەم بە جوانتر زانیوە. ئەم بۆ نمونە ئێستا کە خەتێ لە ناوەڕاستا بکێشم زۆربەی وێنەکەم لەم دیوەیە، بەڵام بەڕاستی لە ڕاستیە بابەتە سەرەکیەکەم کە گوڵەکەیە لە ناوەڕاستایە، لە ناوەڕاستی خوارەوەیە. ئەگەر بیکەم بە سێ بەشەوە سەیرەکەیت زۆربەی وێنەکەی من لە دەستی ئەم لاوەی، لە دەستی ڕاستەوەیە. Rule ی ئەگەر سەیری ڕێسای سێ بکەم یعنی بەڕاستی پێڕەوێکی جوای ڕێسای سێ ناکات. من سوپاسی واکەم بۆ گوێگرتنتان، هیوادارم هەتاکو بەشێکی دیکە هەر شاد و بەختەوەر بن. کاتێکی خۆش.